بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان. درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه و سلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیز و خۆشەویستم، بەردەوامی لەسەر شەرحکردنی کتێبەکەی دکتۆر ئەیمەن سوەید، ئەوەی مصورەکە، تەجویدی مصور، گەشتینەتە لاپەڕەی 412، حكم الصاد في يبسط وأخواتها. لە زمانی عەرەبیە، في اللغة العربية فعلان بسط وسيطر. بسط، با سين طاء، وسيطر، سين ياء طاء راء. من العرب من يفخم السين من هذين الفعلين. هەندێک لە عەرەب سینەکە قەڵەوە کاتۆ لەم دوو فعلە، چونکە لەبەر ئەوەی لە دوایانەوە حرفی طاء تێ کە حرفێکی ئیستعلاء، هەندێک قەڵەوێکەنەوە، ئەڵێن لە جاتی ئەوەی بڵێن بەسەتا ئەڵێن بەسەتا، لە جاتی ئەوەی بڵێن سەیطەڕە ئەڵێن سەیطەڕە، سەیطەڕە. جا لە لەهجەی ئەو قەبائیلانە، لەسەر لەهجەی ئەو قەبائیلانەی عەرەب، لە مەسحەفی شەریفە چوار کەلیمە هاتووە بە صاد ئەخوێنرێتەوە. هەندێ لە قوڕا بە سین خوێندیانەتەوە لەسەر ئەسڵەکەی و هەندێکیانیش بە صاد. ئیتر بە یعنی لەسەر مینی مەسحەفی، ڕسمی مەسحەف ومذهب حفص عن عاصم لە طریقی شاطبیەوە بەم شێوایە کە ئێسە بینین. بڕۆن لاپەڕەی 413. فەرمایشتی خوای پەروەردگار کە ئەفەرمێ ويبسط، ويبسط، ئەمە لە سوورەتی البقرە ئایەتی 245. و هەروەها فەرمایشتی خوای تعالی کە ئەفەرمێ بسطە، بسطە، لە سوورەتی ئەعراف ئایەتی 69. حەفص ڕەحمەتی خوای لێبێ ئەم دوو کەلیمەیەی بە سین خوێندوەتەوە، هەردووکی ئەفەرمێ يبسط، يبسط، سين، يبسط، ناڵێ يبسط، نە، يبسط، سين. یا ئەفەرمێ بسطە، بسطە، ئاوە. ئەمە لە ڕیوایەتی حەفسە. فەرمایشتی خوای پەروەردگار المسيطرون لە سورەتی طور ئایەتی 37 تقرأ بالصاد وبالسين. ئەتوانی بڵێ ئەمە ئەسڵەکەیە، ئەسڵەکە وایە مصي، مصي، مصي طيرون، مصي طيرون. ئەیشتوانی بڵێ مسيطرون، مسيطرون، هەردووکی هاتووە، بەڵام سادەکە مەشهورترە. لە قەولی خوای پەروەردگار لە سورەتی الغاشیە ئایەتی 22 بمسيطر، بمسيطر، ئەوە لە لای حەفظ ڕەحمەتی خوای لێبێت تەنها سادە، لە لای حەفظ ڕەحمەتی خوای لێبێت تەنها سادە، یعنی بە سین ناخوێنرێتەوە، بۆیە تەماشاکە هەر سینی لەسەر نییە، لە ژێریشی نییە. ئێستا تێگەیشتن؟ هەرەمووی چوار کەلیمەیە. با دووبارەی کەینەوە. يبسط ئەوەی بەقەرەکە و بسطە ئەوەی ئەعراف ئایەتی 69، ئەو دوانە مادام سینەکەی لەبانی کردووە هەردیان سینن لە لای حەفظ، بە ساد ناخوێنرێتەوە. بەڵام مسيطرون مادام سینەکەی لەژێر کردووە، یعنی ئەسڵ سادە، ئەسڵ سادە، بەڵام بە سینیش ئەتوانی بیخوێنیتەوە. ئەوە لە سوورەتی طور ئایەتی 37. بەڵام ئەوەی سوورەتی غاشیە ئایەتی 22 لست عليهم بمصي، مصي، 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 ناڵێ، ناتوانانی بڵێ بموسەی، بمسيطر، نە، بموصا، بموصا، بمسيطر، مەجای سینیتیانە لە قیرائەی حەفظ ڕەحمەتی خوای لێبێ. ئەمە تەواو. ئێستا ئەچینە سەر حکمی ئەلیف لام میم کە ئەگەر وەصلی بکەی لەگەڵ لەفزی جەلالە ئەڵڵا چۆن ئەیخوێنیتەوە لە لاپەڕەی 114. عند وصل ألف لام ميم لەگەڵ لەفزی الله. جەلالە لەفظی جەلالە الله ئەڵێ لەیرە یلتقی حرفانی ساکنانی میم الله میم الله. ئەگەر ئێمە وەصلمان کرد دوو وەجهمان هەیە، وەجهێکی حەساب بۆ چیەکە ئەکا عارض للسکونەکە ئەکا، ئەڵێ عارض للسکونەکە ڕاستە ئێمە وەصلمان کرد بەس خۆ هەر ئەسڵا عارض للسکونە حەسابی بۆ ئەکا و شەش حرەکەکەی بۆ ئەداتێ. هەندێک لە عولەما وا ئەکەن ئەڵێن چی؟ دەی بڵێن ئەلیف لام میم الله. ئەوە وەجهی ئەو وەجە حەساب بۆ چیەکە؟ ئەڵێ ئەوە لەوێ سکونێکی عارض هەیە حەسابی بۆکەین، ڕاستە نەماوە بەزار حەسابی بۆکەین. معلومە کۆمەڵێکی ترش ئەڵێن حەسابی بۆ بکەین کاک ئەو نەما تەواو خۆی عارضە کە نەما ئیترم بۆ حەسابی بۆ بکەم. جا لەبەر ئەوە بەپێی ئەمان ئەڵێ چی؟ ألف لام ميم الله ميم الله يعني مدێکی طبيعي ميم الله ميم الله. ئاوە واضحە برا عزیزەکانم. ئێستا دێینە سەر بابەتێکی تر ئەویش حکمی تەمەنایە. تەمەنا لە سورەتی یوسف عليه السلام ئەڵێ ئەسڵی ئەو کەلیمەیە تەمەنا ئەسڵەکەی تەمەنونا، ئەسڵەکەی چییە؟ تەمەنونا یعنی باوە ما لك لا تأمنونا، یعنی بۆچی تۆ تەمین لە ئێمە تەمین نیت ئێمە یوسف بنێری تا بڕۆین یاری بکەین با لەگەڵ مانا بێ ئەمڕۆ نیەتیانەوە بوو بیکوژن یان لە ناوی بەرن، بەڵام باوکی نەیەدا ئەتر ئەوانیش گلەیان کردیان ما لك لا تأمنونا. باش طبعا فعل مضارعة تأمنونا تأمنونا ما لك لا تأم ما ما خۆی بۆ خۆی غنەیەکە وانە ما لك لا تأم لا تأم ما ها غنەیە ڕاو ئەدا لوت. اینجا نونەکەش کە زەمەدارە ئەوش غنەی هەیە. اینجا دوای ئەوە نونەکەی تریش کە ساکینە ئەویش هەرچی هەیە ئەویش هەر غنەی هەیە. سێ غنە لە دوای یەکتری قورسە لە زمانی عەرەبیە. چی ئەکەین ئێمە بۆ ئەوەی تەخەلوس بکەین لەمە مامۆستا سۆران؟ بە عەقڵی تۆ چی بکەی باشە بۆ ئەوەی نەجاتمان بێ لەمە؟ ڕەوم و یان ڕەوم یا ئیشمام، یعنی ڕەوم یعنی سێکوت، یعنی یەک لەسەر سێی حرەکەکە دەی، یەک لەسەر سێ حرەکەکە دەی یان کەمتریش. معلومة؟ يعني المثبت من الحركة ئەوەی ئەمێنێتەوە أقل من المحذوف، محذوفەکە زۆرترە. ئەمە بۆ ڕەوم. ئیشمام چییە؟ ئیشمام يطلق على ضم الشفتين. ئیشمام ضم الشفتين دەمت وا لێ ئەکەی کەسێک نابینا بێ نازانێت تۆ چیەکەی، کەسێ نابینا بێ نازانێ. بەڵام ڕەوم عکسە، کەسێک نابینا بێ ئەی بیسێ بەس کە ڕولاڵ هەستی پێ ناکە. بەس ئەوە حەزم کرد بۆ معلومات بیزانم. ئێستا ئیشمام یان ڕەومی بکە. ئیسا ئەگەر ڕەومی بکەین ئێمە چی ئەڵێین؟ نونەکە تۆزێک ئەدەین تەمەنونا تەمەنونا، یعنی بە کوردیەکەی هەردوو نونەکە دەرەخەی لە ڕەومەکە، بەس نونی یەکەم کە زەمەکەیە سەریع ئەیژیتی. یعنی توانم بڵێ زۆربەی حرەکەکە قەتعەکەی، یعنی تەمەنونا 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 ئاوا. بەڵام بۆ ئیشمام ئیدغامەکەی، بۆ ئیشمام ئیدغامەکەی، بەڵام لێوت لە کاتی وتن نونەکەیە لێو ئاوا خڕەکەی ئەڵێ چی؟ تەمەننا. معلومە ئەوەیە فائدەیەک. ئەڵێ فائدەکە ئەوەیە بۆ ڕەوم و ئیشمامەکە، یان ئەوەتانێ دائرەیەکی پڕ، دائرەیەکی پڕ دانەی، یان ئەوەتانێ علامەیەکی معەن مامۆسا معەن دائرەیەکی خڕی ناوپڕ دانەین، یان شکلی پاقلەوایەک شکلێکی معەن دائەنرێ، ئەمیش بەس تەنها بۆ ئیشمامە. ئەوەتانێ ئیساگە بڕۆن تەماشای سورەتی یوسف بکەن بیکەنەوە عەینەن لەسەر تەمەننا ئەوە دانراوە. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.